ئاخ ئازارم زۆرە ئاسیا کورە ئازارم زۆرە تەحەمول ناکرێ بە قورعە خەریکە وتڵە بێتە دەرەوە باوکە ڕۆ. ئەرێ باشە نازانم بەکریش چی لێ هات. خۆم بچم بە دوایا؟ نەوەڵا کاکە گیان ئێستا من ئەچم. دە بڕۆ دە بڕۆ بۆ تێناگەن دە ڕاکە ئازار نا کورە خوا کا تۆ یەیتەوە مەکە مەکە دەستم تێوە بێ هەموو گیان مەزیڕێنێ تخوا خێرا وەرەوە ئازارم زۆرە هیلاکم ئازارم زۆرە فریام کەون. لە گوڵیان پرسی بۆ وا گەش و جوانی؟ وتی ئاخر باخەوانەکەم مردە. ئەی خوا خەجاڵەتت کا باشە خۆ تا گوڵەکان هەر هەمووی وشک بووە. ئەی بێ خەزابی ئاو کا باوەڕ بێ هەفتەی یەک سەعات یەتەوانێ بەشی هیچ ناکا. وەڵایی خۆ نیشە ڕاست دەکەی ئێمەش بەخوا جار جار درەنگ درەنگ ئاومان یەتەوە تەواو هەر وایە هەمووی. لای ئێوەش هەر وایە؟ عەینەن شتە هەر هەمووی. ئەها ڕاست دەکەی لە تۆ واز لەوە بێنە من خەمی کاکە عوسمانمە باوەڕ بێ ئەوە هاوڕێی سەربازیمە تێگەشتی ئامر مەدفەعی بوو مەدفەعیە تەقان باوەڕ بێ پێنجێ تەقان دوانێک ڕایەوە بۆ بەعسکەرەکەی خۆمان. ئەزانی عوسمان چی منە؟ عوسمان ژن برای منە. نەبابە واللە برای خێزانەکەم. بەڵێ بەڵێ. جا پیاوە نەگاڵتە بەڵام بەخوا ماڵ و مناڵێکی هەیە یاخوا هیچ کەسێ و ماڵ و مناڵی نەبێ. سبحان اللە. سیانی هەیە کاکە ئەڵێی ئاگری قورەتن جارێ دانەیەکی هەیە ئەڵێی ڕەشە وڵاخە ئەو عوسمانەی هەر شێت کردووە. ئەوە هەر من لەولاوە بڕا منیشیان تێکگاوە بەخوا هۆش و گۆشم بە خۆمەوە نەماوە. خەمت نەبێ خەستەخانەکەمان خەستەخانەیەکی زۆر مەزبوت و دکتۆری زۆر باشی تیایە باوەڕ بێ هەر ئەمڕۆ پێی خۆی ئەڕوات. جا ئەو چا چی ئێ بەخوا ئێمەش ئەوەمانێ گوناحە عوسمان. ئەرێ پێم بڵێ جەناب مۆزی عەفو مفەوەزی کورە لێشم تێک چوو مۆزەفی؟ ئەوە تۆ عەیب ناکەی مۆزی چی و شتی چی داوەشێی باشە ئێ بۆ؟ من مۆزەف بووم بەڵام وەختی خۆی زوو کۆنەهین بووم. کۆنەهین؟ ئەه قاچاخچی بووم قاچاخچی. تۆ وا بڵێ بێ قەزابی قاچاخچی چی؟ وەڵای ئەوەی ڕاستی بێ لێرەوە نەفەراتمە برد بۆ ئیتاڵیا جاری وا هەبوو 2000 2500 نەفەرم بردووە بۆ ئەوێ. 2500؟ بەڵێ بەڵێ. ئەمە لە ڕێ بەحری ئیجەوە؟ بابە بەحری ئیجە و کاتر جۆگەلێ بوو هەموو شەش مەسینە ئاوی پیا ناڕۆی ئێسە لێرەوە بە تەیاران بردن. ئەمە تۆ باسی کەیەکی ساڵی چەند؟ کۆن هەشتاکان. بێ قەزابی ئێ باشە کاکە ساڵی هەشتاکان کەی مەتار و تەیارەی تیا بووە؟ ئاخر تۆ بێ ئەقڵی من ئیتساڵم لەگەڵ ئەو وڵاتانە هەبوو بەخسوسی تەیارە و عەلیکۆپتەریان بۆ ئەناردم. خوا بەڕاستە؟ واڵا بەسەری تۆ. دەی قوربانی بم یەک تەکلیفی برایانەوی لێکەم مەمنونم ئەگەر بۆم بکەی. چیە؟ وەڵاهی ئەو کوڕەم هەراسانی کردووم ئەڵێ ئیلا ئەبێ بچم بۆ خاریج مەردی خوا بە بۆم بگەیەنە خاریج چیش ئەڵێ ئەتدەمێ. وەڵایی داوای لێبوردنی لێکەم ئێستا وازم لێ هێناوە. بۆ؟ کاکەی لەوێ گیرام حوکمی ئەبەدیان نام هەتا هەتایی تا ئەمرم لەوێ. ئەی ئەوە نێش کورد دانیشتووی بەر بووی؟ جا کاکە ماڵی ڕەیسی ئیتاڵیا ئاوا بوو وتی یاس دید بابا یەعنی وتی خاڵە بەکر بەرن ئیتر منیش هاتمەوە بۆ ئێرە بەڵام شەڵڵا هەر لێ بوومایە و بگیرامایە و نەهاتمایەتەوە. ئەمە بۆ؟ ماڵی ئەو عوسمانی ژن برایم شێتیان کردم ئەو دەمارانەم نیە هەریکی ڕوی بەکر کردلە بەلێ. بەکر ئەوە تۆ چیەکەی ئێمە تۆمان بۆ چی نارد کوا عەبەکە؟ وەڵاهی کاکە بەکرم باسی ئەوروپامان بۆکە. ئەوروپای چی کورە کاکە گیان بەخوا مێردەکەم لە ئەسحابە سپی ونەبێ کوا حەبەکە. ئەوەی ڕاستی بێ حەبەکەم کڕی وەڵا دوو دەستەم کڕی. جا ئێ دوام بۆ. ئەوە بۆ کاکە عوسمانم ئەمەش بۆ خۆم خۆ ئەو مناڵانە مێشکی سەریان خسومەتە خوارێ شێت بووم بەخوا. بەکر بەلێ. بەس لەسەر ئەو مناڵانەی کاکەم بقڕێنە ئیتر. باشە دەی تۆ بڕۆ ئێستا من یە خێرا باشە بێ خێرا باشە خێرا. زانی چی من بە یارمەتی تۆ بێ بڕۆم ئەوە لێ مەترسێ ئەگینە ئێسەش ئیشی قاچاخچێتی هەرەکە. ڕاستەکەی ڕاستەی کاکە بەکر گیان بەس ئاگات لێم بێ منی لەبیر نەچێ نە نە خەمت نەبێ خوا حافیزت بێ یاخوا. ئای باوکە ڕۆ. لەوە چیەوە هاوار هاوار ئازارە هەیە؟ وەڵاهی پێشتر هەمبوو بەڵام لەگەڵ تۆم بینی ڕێک پشەکە خواردی وەش توخوا زۆری ئەشێ. لە هیچ نیە ئەوە بۆیان پێچاوی ئەی کوا حەبەکەیان بۆ هێنای هێشتا ئێستا چون بیهێنم بەڵام دکتۆر ئەڵێم لە کاتێکا کە ئازارم زۆر بێ حەزەکەم ڕەقەم تەلەفونەکەم لە یەکێکە بێ سفر 770 باوکە ڕۆ 425. ئەرێ بۆستە ڕەقەمی چی حەبەکە حەبەکە ئێستا ئەچم حەبێک ئازارە دە بۆ تۆ تخوا هێنم. راوەستە مەڕۆ دکتۆرە من یەک پرسیاری شەخسیم هەبوو زۆر زۆر خەجاڵەتیشم بەم ئازارە وەڵام ناچارم ئەڵێم تۆ شوو کردووە؟ لەو پرسیارە موحریجە بەڵێ کردوومە بەس پیاوەکەم مردووە. الحمد ان ئەڵێم الحمدلین خوا عەفوی کا یاخوا ئەمڕۆی لە هەموو ڕۆژێ خۆشتر بێت. لەگەڵ مردووی ئێوەیە. بەقوربانی بم ئەو بۆ ئازارم نییە کە تۆ بینم. تۆ دەنگە دەنگ مەکە بێدەنگ بە تا حەبەکان نەبوێنن ئێرە قاوشە هەمووی نەخۆشی تیایە. 145. ئەرێ بەسە بەسە بێدەنگ بە ئێستا حەبەکەو بۆێنن. باش بە قەبری باوکم گرتی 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 ئەها ئەها ئا تڵەڵەڵەڵە ئای حەلەلەلەلەلەلە تا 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 ئەی خوا ئەم خۆشیەمان لێ تێک نەی. کاکە گیان. هاتی؟ ئەوە چییە کاکە ئەوە چییە ئەوە چییە؟ دڵم خۆشە ئێ حەبت بۆ هێنا خۆ من ئازارم نییە. ئەی کە من ڕۆشتم تۆ هاوارتە گەشتە دیوی دەرەوە چی؟ تەواو دکتۆرە هاوبۆی تیمار کردم دەردی دڵی تیمار کردم. چی چی کرد بۆ؟ دە تۆ ئەو حەبە دانێ ڕاکە بۆ خوازبینی دکتۆرە. داخوازی کێ؟ دکتۆرە. داخوازی چی ئێستا وەختی ئەوەیە؟ ئەوەی کە عیلاجی کردم وەڵاهی پێم لە جەرگی خۆم ناوتم دکتۆرە شوو کردووە چونکە ئەڵقەوشتم لە پەنجەیان نەبینی. وتی نەوەڵا مێردەکەم پشەکە خواردی. وەر بەڕاستی دە کاکە؟ وەڵا. ئێ وەڵا پێم خۆشە گەر وابێ. ئەی دە بڕۆ بەلای بڵێ عوسمان تۆزێ وەسفم کە بڵێ وا وایە و شانی وایە و باڵی وایە و. کاکە بەس ئێستە نا ئێستە نا کاکە. نە نە ئێستە بڕۆ با دڵم ئاو بخواتەوە دە بڕۆ. ئێستا ئێستا بڕۆ. ئا دە بڕۆ ئێستا پێی بڵێ. دە خێرا وەرەوە. ئاخ ئەم خاوە خاوەی ئەوە ئازارەکەم بۆ هاتەوە. ئەوە ئازارەکەم بۆ هات. ئەی باوکە ڕوو.